ڕۆژێک بەبیرم دێ ساڵانی نهایەتی هەشتایەکان بوو، سێ چار زەلام هاتن گوتیان وەڵا ئەفەندی چار قتع عاردت مایە لە ماجیداوە بەشکم بیدەیەمە. بابیشم گوتی ئەمن لە دەفتەرم هیچ نەمایە. تی با مایتت فلان ڕقم فلان ڕقم فلان ڕقم. وڵا بابم تەدقیقێکی وتی وەڵا ڕاست دەکەی ئەو چا قتعەیە مایە. گوتی بەڵام بیفرۆشمە بە نیو قیمەت. بەڵێ. بابیشم گوتی لۆ بە نیو قیمەت؟ گوتی ئاخر بوویتە قەبرستان. لە هەر قطعە عاردەکی دوو سێ قەبریان دانایە و لەوێش سێ چار قەبرە، ئەمە وە دەکەین خەڵکی ئەو قەبرانەی کە هەنە قەبری خۆیان دەربینن، ئەمە قطعەکان لێ دەکڕین. گوتی کاکە ئەوە لەسەر دەستتان بی، ئەمن ئەو چار قطعەم فرۆشتە خوای. یەک قەبر لێکان دەرنایە. ئەو قەبرە بووە ئەوەی وەقفی لە بوو ئەو قەبرانە. دەوا حکایەتی ئەو های حتا مفتیش گەڕەکی مفتی 760 دۆنم بوو. مام ڕەشید خوا عافوی کە لە بەغدایێ عیلاقاتی زۆر بوو، یعنی لە دوو شتی تازە دەگەڕا. هات بیرۆکەی هینا گوتی با ئێرکانە بکەینە گەڕەکەک. بابشی گوتی بیکە. ئیتر ئیتفاقیان کرد بە شەش برایان دیزاینی گەڕەکی مفتی لە ساڵی 60 دانرایە. ئێستا تەماشای بکە چاوچنۆکی لە ناو نییە. بالضبط، گەڕەکە زۆر مۆدێرن و زۆر جوانە. هەر جادەکی فرەوان. ڕاستە. ئەوەی زۆر خۆشە فراوان. شارەوانی خۆمان کە گەڕەکی دروست کردیە جادەکانی 8 مەتر کردیە، لەوێ 20 مەترە. هەر قطع عاردێک لەوێ 600 مەترە. باخچەی تێدایە، مەکتەبی تێدایە، هەموو شتێکی تێدایە. ئەوە تاکە نەفەرێک پێی هەستا، وەکو بنەماڵەیەک پێی هەستا. بێجگە لەویش عەبدوڕەحمان گۆمەشینی پێشمەرگە بوو، یەک لە ئەو قوتابیانە بوو بەیانی یەکێتی قوتابیانی کوردستانی، یەکەم بەیانی قوتابیانی کوردستانی کە نووسرایە ساڵی 1954 مزگەفتی قەڵاتی نووسرایە. عەبدوڕەحمان گۆمەشین نووسیتی، بامیشم شەمسەدین پێی گوتیە، بۆیە لە هەر زیکرایەک باسیان دەکرد. عەبدوڕەحمان کە عارد دەفرۆشێ وانە دەرێ وەڵا منش قطعەکم دەوێ. بابم دەرێ ئەوە ئەم لە حسە حسەی خۆم وازم لێ هینا. مامەکانیشم هەر یەکە و بە بەلاش قطعەکی دەنە عەبدوڕەحمانی. ساڵانی 80 عەسکەر بووم، سەردانم دەکردن، مام شەمسەدین لەوێ بوو، عەبدوڕەحمان گۆمەلیش دەهاتە وێندەر، ئیبعاد کرابوون. ئەو کوردانەی کە لە شۆڕشی ئەیلوول 1975 نەگەڕانەوە پێیان دەگوتن عائیدون. عائیدون نەفی دەکران لە بۆ حلە و جنوب و ئەوانە. عەبدوڕەحمانیش لە بەغدای مۆزە بوو. ئێوارەک هاتە وێندەر، باس هات باس هات باس هات، لە یەک ڕا هەستا پێیان گوتی کاک شەمسەدین خۆم چ قطعەکەم هەیە بە ناوم کرایە وەختی خۆی. هەر زوو زوو لۆ بەیانی ڕۆیشتەوە هەولێرێ، گەڕا گەڕا فرۆشتبووی، هات لۆ بەغدایە سیارەشی پێکڕی.